بینەران و بیسەرانی خۆشەویستی کورتکانال هاتینەوە خزمەت ئێوەی خۆشەویست لە درێژەی ڕووماڵەکاندا. ئەمڕۆ بیستی ڕزبەر چوارشەممە بیستی ڕزبەری 1401 هەتاوی دوێنێ 19 ڕزبەر ناوەندی هاوکاری حزبەکانی کوردستانی ئێران داوای مانگرتنێکی سەرتاسەری و پشتیوانی خۆی لە ڕاپەڕین و سەرهەڵدان و خۆپێشاندانەکان دەربڕی، تەنانەت لە ئاستی ئێرانیشدا داوای خۆپێشاندان هاتنە شەقام و ناڕەزایەتی دەربڕین کرابووکە وەکو زانیاریەکان و بەپێی ئەو وێنە و ڤیدیۆ زانیاریانەی کە بەدەستمان گەیشتووە بەشێکی زۆر لە ڕۆژهەڵاتی کوردستان و تەنانەت بەشێک لە شارەکانی ئێرانیش دەستیانداوەتە مانگرتن، خۆپێشاندان و ناڕەزایەتی دەربڕین. بۆ زانیاری زیاتر دەچینە لای زۆر پەڕێز کاک حەسەن قادرزادە، بەرپرسی ناوەندی تەشکیلاتی حزبی دەموکراتی کوردستانی ئێران کە لە ڕێگەی سکایپەوە لەگەڵ ئێمەدان. کاک حەسەن، ئەو کاتتان باش. سپاس بۆ بەشداریتان. زانیاریەکان بە نسبەت ڕۆژهەڵاتی کوردستان لای ئێوە چین؟ زۆر سپاس. بەپێی ئەو زانیارانی کە بە ئێمە گەیشتووە سەر لە بەیانی ئەوڕۆ، دوکان و بازارەکانی کرماشان سەرپولی زەهاو، سنەی قارەمان و خۆڕاگر، مەریوان، سەقز، بانە، بۆکان، تەنانەت لە شنۆش داخستنی دوکانەکانی بەدواوە بووە. هەروەکو ئاگادارن ماوەی زیاتر لە 26 ڕۆژە کوردستانی خۆڕاگر و بە تایبەتی شاری نیشتمان پەروەر و کورد پەروەری سنەی خۆڕاگر پەیتاپەیتا و بەردەوام لە مقاومەت و خۆڕاگریدا بووە لە بەرابەر هێزە سەرکوتگەرەکانی کۆماری ئیسلامیدا. دیارە لە شارەکانی دیکەی کوردستانیش نێوە بە نێوە خۆپیشاندان و مانگرتن بەردەوام بووە، بەڵام ئەو دوایانەدا سنەی قارەمان هەروە شەقامەکانی لەژێر دەستدا بووە. بۆیە لە بانگاوازی دوێنێ ناوەندی هاوکاری بۆ پشتیوانی لە بانگاوازی لاوانی محەلاتی تاران بۆ پشتیوانی لە شاری سنە و زاهیدان و ئەو زەبر و زەنگ و زرم و زۆرەی کە ئێستا کۆماری ئیسلامی لە دژی خەڵکی ڕاپەڕیوی ئێران و کوردستان دەیکەن، داوای پشتیوانی لەو هەموو شارەکانی کوردستان و ئێران کرا کە بەخۆشیەوە ئەو ڕۆشاهێدی بەشێک لەو شارانە بووین کە بەپێی لەو بانگاوازەوە هاتن و پشتیوانی خۆیان دەبڕی و بەداخستنی دوکان و بازارەکانیان نەچوونە سەر کارەکانیان و بەشی هەرە زۆری زانکۆ و قوتابخانەکانیش هەروە تەعتیل بوون. بەڵێ کاک حەسەن، بە نسبەت شارەکانی ئێران چی؟ لە شارەکانی دیکەی ئێرانیشدا بەپێی زانیاریەکان دەگوترێت پێشوازیەکی باش کراوە لە پشتیوانی لە مانگرتنی کوردستان. زانیاریتان بە نسبەت ئێران چۆنە؟ لە شارەکانی دیکەی ئێرانیش بەو شێوەیە مانگرتن و خۆپیشاندان و هاتنە شەر شەقام هەبووە. ئەوەی کە بە ئێمە لێ ئاگادارین لە تارانێ بۆ کلای تاران هاتوونە سەر شەقام مانیان گرتووە لە شارەکانی مەشهەد و گورگان و چەندین شاری دیکەش دوکان و بازار داخراوە. لە منتیقەی بلوچستان بەتایبەتی لە زاهیدان ئەو خۆپیشاندان و ناڕەزایەتیانە بەردەوامن. بۆیە بەخۆشیەوە هاوپەیوەندی و یەکگرتووی و یەک ڕزیەک لە سەراسەری کوردستان لە بەینی نەتەوەکان و گلانی دیکەی ئێران بەتایبەتی لە کوردستاندا هەیە. زۆر باشە کاک حەسەن. وەکو ئاگادارن لەو ماوەیەدا کۆماری ئیسلامی لە هەموو ڕێگەیەک هەوڵی دا تاکو کوردستان دیسان وەکو جیای خواز و تەجزیە تەلەب نیشان بدات، بەڵام بینیمان بە پێچەوانەوە خۆپێشاندان و مانگرتنی خەڵکی بوێری کوردستان بوو بەهۆی ئەوەی کە ڕووی ڕاستەقینەی کوردستان لە نێو نەتەوەکانی دیکەی ئێراندا نیشان بدرێت کە ئاشتی خوازی و ڕێزدانان بۆ نەتەوەکانی دیکەی و بۆ تەنیا کوردستان خەبات ناکا و لە ئاستی ئێرانیشدا خەبات دەکا. ئەم هەمگرایی و یەکگرتوویەی کە لە نێوان نەتەوەی کورد و نەتەوەکانی دیکەی ئێرانە هاتووەتە پێشەوە و دروست بووە و تا ڕادەیەکی زۆر بەرچاویش بەهێز بووە، ئایا خۆپێشاندان و مانگرتن دەتوانێت بەهێزتری بکات یان ڕێکارگەلێکی دیکە هەیە بۆ بەهێزتربوونی هەمگرایی و یەکگرتوویەکەیان؟ لە ماوەی 43 ساڵی ڕابردوودا کە کۆماری ئیسلامی هاتووەتە سەرکار، هەمیشە هەوڵی داوە بەهێزی سەرکوت و لە ڕێگای زەبر و زەنگ و هێزی چەکدارەوە ویست و داخوازەرەوەکانی خەڵکی کوردستان وەڵام نەداتەوە. دیارە خەڵکی کوردستان
لماوی 43 سالی رابردو دا هل لو میدانه بو یکمین نتواب ول ایران دا که دنجی نای داو با کماری اسلامی و بو دفاع لما فر رواکانی ناچار بو برگری رواش بکات بلام قد بیرو فکری نبوا که لیران جیابی توا اول او دوانه دا کماری اسلامی بو بلا ردا بردنی بی رای گشتی در و ناو خوی ولات برچسبی تزیه طلبی لا کردستان دادا اگر بروانی نا لیدوانه کانی و پیامه کانیان به نسبت خلچی کردستان لرابردو دا زیاتر به ایمان دا گود دجی شورش بلام ایستا که لبرابر هیزی خوراگری خلچی ایران و کردستان دا فشاری بو هاتوا و ناچارا بیرو رای گشتی برو دروی سنورکان گوره بویا او تومتانه لجولانوی رزگاری خوازی و آزادی خوازانه خلچی کردستان داده و زور جاریش ایمه پیونده و توبه وابستبون با امپریالیزم و امریکا و اسرائیل و زور شدیده که بله بلام خبراتی آزادی خوازانه کردستان لبتنی کوملگای کردستان هات و تدریا و او خبرات با کوملانی خلچی کردستانه و ایمش با چهر سریوی سودا خوازکانی ما فراوکانی خلچی کردستان در چوار چوی ایران چی دیموکراتیک و فدرال دا هنگاو من حل گرتوا بله. به هیچ شوی جمهوری اسلامی نتوانه او بزوت نوروهای که ایستا لایران و بتایبد لکردستان دا بلیسه استاندوا بلا رد دای بریم ماوی زیاتر لدو حوتویا نیزیگ بدو حوتویا که پلاماری من کو بارگا کانی حزب دیموکراتی کردستانی ایران و هیزا کانی دیکی کردستانی داوا بلام باو کارن نیتوانی یک ذره خلچی کردستان و ایران لسر ما فرواکان یانو لشقام سار کاتوا بله و بر دوام نکر سر دی نکتونوا بل کروج لگر روج لکردستان او خو پیشاندان و نارضایت یانا نکل لچوار چیو نارضایت دامانوا بل کوبون را پرینو استا شورش چی همه جیری بخو گرتوا بو یکو مار اسلامی به هیچ چیو یک نتوانه او بختانانا با خلچ کردستان رواب بینه و پی بچسبه زور باشه بویا خلچی کردستان لو میدانه دا ما و تو لمیدان اجداده بیه زور باشه کاک حسن باب گرهینه ولی خوپشاندان و نارضایتی در برینه کن جاری پیشو که ناوندی هاوکاری حزبکانی کردستانی ایران را گیند راوی دا و داوای کرد که دوکان و بازار دا بخرید کمار اسلامی لرگی نام نردن با جماری موبایل جماری تلفون دا خستن و پلوم کردنی کمالک دوکان هر رشای کرد لا خلق و ویستی خلق بترسینت. بلام جاری دیکا خلق نشانیان دا که داوای ناوندی هاوکاری ریزی بودادن نو لپشت رولت کشارکانی خوانیان. لا ام پیواندی دا تاکو استا که زور به شارکان دوکان و بازار داخراون. کمار اسلامی هیچ هر رشای کی لخلق کردوا هیچ حلوستی کی تندی گرتو لن باروا؟ بله جمهوری اسلامی همیشه لرگای مورکانی و سپای پاستاران و اطلاعات حولی داوه به شیوه جور و جور خلق بترسینه هر وکو فرموتان لرگای پلوم کردنی دوکانکانیان نردنی نامه پیوندی گرتنی تلفونی بانک کردن با دامو دزگاه سرکوت کرکانیان گرتنی لاوان و کچانی شورشگیری کردستان و ایران و تناند کسایتی سیاسی و کوملایتی کن ما مستعانی اینی بو اوی خلق چاو ترسیم کنو لو خو پیشاندان و شورشا بشداری نکن بله بلام به هیچ شیوه یک او کاریگری نبوا لسر رؤیه شورشگیرانه و خبات جیرانه لاوانی شورشگیر قرآن و کچانی تیکوشر و همو چینو تیجوه کنی کوملگای کردستان نک بوانه هیچ کاری چی بو نکراوا بلکو لچندین روژی رابردو دا هیزه که زوری تیار با چکوچولی قرسی نظامی با تنک و زره پوش تنانت کوپتیر و
فروکی بێ فرۆکەوانی پەهباد و زۆر شتی دیکە هێزەکانی پەلکێش کردووە بۆ کوردستان و بۆ سنوورەکانی کوردستان بۆ ئەوەی خەڵکی کوردستان چاوتەسێ بکە. بەدڵنیایەوە هیچ کام لەوانە کاریگەریان نەبووە، بەڵکو ئەوان ڕۆژ لەگەڵ ڕۆژ سوورن لەسەر وەدەستهێنانی مافەڕەواکانیان و لەو مەیدانەدا بەردەوام دەبن. زۆر باشە کاک حەسەن. هێزی سەرکوتی ڕژیم بە پێی زانیاریەکان ئەوەندە لە کوردستان لە لاوازی داوە، ئەوەندە لە کەمی خۆی داوەکە لە شارەکانی دیکەەوە هێزی سەرکوت دێنن بۆ کوردستان. وەکو ئاماژەتان پێدا هێزی سەرکوت کەسانی سەر بە ڕژیم و تەنانە چەک و چۆڵ و دەستگای نظامی قورسیشیان هێناوەتە کوردستان و سەر سنوورەکان بۆ چاوتترسێنکردنی خەڵک، بەڵام خەڵک بەردەوامن بە پێی ئەو زانیاریانەی کە هەیە لە کەسانی تەمەن 18 ساڵ و تەنانەت ژێر 18 ساڵیش. کۆماری ئیسلامی کەڵک وەردەگرێمە شتێک نییە ئێمە لێرەوە پروپاگەندای بۆ بکەین یا بە شێوەیەک باسی بکەین لە هەموو ڤیدیۆکاندا بەرچاو و دیارە. ئێوە وەکو ئاگادار بن چەندە لە شارەکانی ئێران بۆ پشتیوانیکردن لە ڕۆژەڵاتی کوردستان هاتوونەتە مەیدان، وەکو ئەوەندەی کە ئاگادار بن بۆ خۆتان دەزانین دوێنێ بە نسبەت پشتیوانیکردن لە ڕۆژانی ڕابردووی سنە و بەرگری قارەمانانەی خەڵکی سنە، شارەکانی زۆربەی شارەکانی ئێران ئامادەی خۆیانیان دەربڕی کە بێنە مەیدان. تا چەندە ئاگادارن و چەندە لە شارەکان بۆ پشتیوانیکردن خۆپێشاندانیان کردووە و ناڕەزایەتیان بەڕێوە بردووە؟ هەروەکو پێشوو عەرزم کردن لە زۆربەی شارەکانی ئێران ناڕەزایەتی و بە شێوەی جۆراوجۆر تەعەسون بەردەوامە. زۆر باشە کاکەس هەن، پێتان وایە ئەم خۆپەشاندان و ناڕەزایەتی دەربڕینانە دوورە دیمەنەکەی چۆنە؟ بەرەو کوێ دەڕوات؟ هەندێک کەس دەڵێن بێدەنگ دەبێت، سەرکوت دەکرێت و دەخەوێتەوە، ئێوە چۆنی دەبینن؟ بەدڵنیاییەوە بە هیچ شێوەیەک ئەو شۆڕشەی کە ئێستا لە ئارادایە پاشەکشەی پێ ناکرێت، هەرچەند ڕەنگ بێ بە هێزی زۆر و چاوتترسێنکردن و هەتا بەداخەوە شەیدکردنی لاوەکانی کوردستان، ئەگەر بێت و بۆ ماوەیەکی کاتیش بێدەنگ بکرێت لە جاری جاران زیاتر ئەوە هەڵدەستێتەوە و تەخت و بەختی دەسەڵاتدارانی کۆماری ئیسلامی دەخاتە لەرزە و تووشی پاشەکشەی دەکا. ئەوەی کە ئێستا لە ئارادایە بەخۆشیەوە هەموو چین و توێژەکانی ئێران و کوردستان بەشداری تێدا کردووە، لەگەڵ ئەوەشدا زانکۆکان نەخشێکی دەور و نەخشێکی گرینجیان لەو خۆپیشاندان و مانگستانەدا هەیە و لەگەڵ ئەوەشدا بەخۆشیەوە لەو چەند ڕۆژی ڕابردوودا پێتروشیمی نەوت و ئەوانە لە ئابادان کارگەرانی پێتروشیمی لە ئابادان وانەش دەستیان گرتووە بە مانگرتن کە ئەوە هێز و محوری شەڕی کۆماری ئیسلامی تووشی وەستان دەکات. کاکەسەن، وەکو دوا پرسیار ئەگەر زانیاریەک پەیامێکیان بابەتێکی دیکەتان هەبێت دەتوانن ئاماژەی پێ بکەن. ئەو قۆناغەی کە ئێستا ئەو ڕاپەڕین و شۆڕشەی پێدا دەڕوا پێویستە کۆمەڵانی خەڵکی کوردستان یەکگرتووتر و یەکگرستتر بن و پەیوەندێکی پتە و لەگەڵ خەڵکی دیکەی ئێران لە شارەکان لەگەڵ نەتەوەکانی دیکە هەبێ. وەختی ئەوە هاتووە کە لاوانی کوردستان هەموو چین و توێژەکان سینفەکانی جۆراوجۆر هەستەهای ڕێبەری بۆ خۆیان دروست بکەن و ئەوانە ببنە کۆمیتەیەکی کاریگەر بۆ بەڕێوەبردنی کارەکانیان. بۆ ئەو چاوەڕوانیمان هەیە لە داهاتوودا ئەو کۆمیتانە دروست ببن و نەخش و دەوری و کاریگەریان لەو ڕاپەڕینەدا هەبێ. زۆر باشە، ئەو چاوەڕوانیمان هەیە. زۆر باشە، سپاس بۆ ئێوە کاک حەسەنی قادرزادە، بەرپرسی ناوەندی تەشکیلاتی حیزبی دەموکراتی کوردستانی ئێران کە لەگەڵمان بوون. هەر بژین. زۆر سپاس، سەرکەوتوو بن. خۆشەویستانی بینەر، گەیشتینە کۆتایی ڕووماڵی ئەم جارە بۆ زانیاری زیاتر لەگەڵ کورد کانال بن. لەگەڵ هاوکارانم دێینەوە خزمەت ئێوەی. خۆشەویست.